ئەنجومەنی پارێزگای سلێمانی لە 39مین دانیشتنی ئاساییدا کێشەکانی ڕێژە و جۆری هاوردە و خۆراکی کردە چاوەری سەرەکی کۆبوونەوەکەی. سەرۆکی ژووری بازرگانی و پیشەسازی سلێمانی دەڵێت لە ساڵی 2012ەوە ڕایگەیاندووە ئەگەر هەر بارودۆخێکی ناهەموار بەسەر هەرێمی کوردستاندا بێت، ئەوا لە پارێزگای سلێمانی بەشی 15 ڕۆژ خۆراک و پێداویستی تێدانیە. سەرۆکی ئەنجومەنی پارێزگای سلێمانیش ڕایگەیاند داوایان لە ژووری بازرگانی و پیشەسازی سلێمانی کردووە خۆراک و پێداویستی بێننە بازارەوە تا ڕێگری لە بەرزبوونەوەی نرخ بکرێت. ئێمە پلانیشمان ئەوەیە بازرگانەکانیشمان ئاگادار بووە وەکو ئاسایی جاران خواردن دێن بۆ شاری سلێمانی و بۆ کوردستان. هیچ کێشە گرفتێکمان نییە و گەنجینەکانیش گەنجینەیەکی ئینشاڵا خێرخە دەبواری جێبەجێکردنەوە وە کاڵەکان زیاتر دەنرێت و تا ئیستا هیچ کێشە گرفتێکمان نییە. ئێمە داوامان لە ژووری بازرگانی سلێمانی کرد کە هەموو ئەو گیرگرفتانەی کە هەیەنە ئەو ئاستەنگانەی لە بەردەمیانایە هەم بۆ ساکردنەوەی کاڵاکانی سنووری پارێزگای سلێمانی و هەم بۆ ئاوادانکردنەوەی مووسڵ چی پێویستە کە پەیوەندی بەنجومەنی پارێزگای سلێمانی بێ و لە دەسەڵاتی ئەنجومە نابێ بینێرن بۆ ئێمە. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانی دەڵێت تا ئێستا ڕەزامەندی دەرنەبراوە بۆ دروستکردنی ژمارەیەک کۆگا بۆ ئەمبارکردنی کەلوپەل و خۆراک. تەنانەت ئەو نووسراوەشی بۆ دروستکردنی کۆگا کرابوو ون بووە. تەنها چارەسەریش بۆ ئەم بابەتە ئەوەیە کە ئێمە دووبارەیەکەمەوە کۆگایەکی زۆرمان هەبێت کە بە پێی ژمارەی دانیشتوان و پێداویستی مانگانەی پارێزگای سلێمانی بێت و لە هەمان کاتیشا ئەو بازرگانانی کە بازرگانی نیشتیمانین بتوانن ڕێژەیەکی زیاتر کاڵای پێویست و خواردەمەنی پێویست کە زۆر زەرورە بێننە سلێمانی و بۆی قۆرەخکاری لەنە خەدرۆزێ بێت. هەر لە کۆبوونەوەکەی ئەمڕۆی ئەنجومەنی پارێزگای سلێمانیدا ڕێخستنی کامێرەی چاودێری لە ناو بازارەکانی سلێمانیدا پەسەند کرد بۆ کۆنتڕۆلکردنی هەموو ڕووداوانەی کە ڕوودەدەن کە لەلایەن 8 بەڕێوەبەرایەتی پارێزگای سلێمانیەوە چاودێری دەکرێن. شێناوسمان کێنن سلێمانی.